لە کاتی زستان لە ئەمریکا زۆر دەریاچە و فەوارەی گەورە ئەکرێت بە شوێنی ice skating، وەکو پارکی ناشناڵ گالەری لە واشنتن کە خەڵکێکی زۆر سەردانی دەکەن. ئێمە هەموو پێنجشەمانێک پاش قوتابخانە دێین، کچەکان هەڵدەگرم و دێم بۆ ئێرە کاتێکی خۆش بەسەر دەبەین و هاوڕێکانیشمان دەبینین. ڕاستە ice skating بە خلیسکە و لەوانەیە بشڵێیت زانینی زۆر زەحمەتە، بەڵام لەلای ئێمە وانییە، خۆی دەڵێت، بە تایبەت فێر نابیت حەتاکو نەکەویت. If you fall it's okay cause that means you're learning from your mistakes. ئەگەر بکەویت ئاساییە، دەبێت لەگەڵ مامۆستایەک فێر بیت پاشان پرۆڤە بکەیت. You wanna fall. ناتەوێت لەسەر پشتت بەربیەوە، دەبێت لەسەر تەنیشتت بەربیەوە. و هەروەهاش منیش کاتێکی زۆر خۆشم بەسەر خلیسکەنە برد. سروشتی خەڵکی ئەمریکا هەروهایە، بەردەوام کاتێکی ئەبیننەوە بۆ دەربڕینی خۆشەکانیان، ئێستا چواردەوری واشنتن هەمووی بەفرە، کەچی وا لەسەر سەهۆڵەکە یاری ئەکەن. سەما دزەیی، دەنگی ئەمریکا.